باس لە منداڵانی خاوەن پێداویستی تایبەت ئەکەین و چۆنیەتی پەروەردەکردنی منداڵانی خاوەن پێداویستی تایبەت. لەم نێوەندەشدا بۆ نمونە وەریبگرین ئەو منداڵانەی کە هەڵگری کۆنیشانەی داون یان هەر گرفتێکی دیکەی تەندروستین کە بە خاوەن پێداویستی تایبەت ناو دەبرێت، ئەرکی خێزان لەم نێوەندەیا چییە و ئەرکی کۆمەڵگا چییە، چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانەدا بکە یا لەگەڵ ئەو منداڵانەیا بکە کە هەڵگری داون یان هەر گرفتێکی دیکەی تەندروستین. و لە کۆتاییشدا باس لەوەکەین ئەرکی و ڕۆڵی پەروەردە چییە کە چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵانەیا بکە کە هەڵگری هەریەک لەم حاڵەتانن. بەڵێ، کە باس لە داونەکەین، کە باس لە هەر گرفتێکی دیکەی تەندروستی خاوەن پێداویستی تایبەتەکەین، ئەبێ ئەوە بزانین کە هەر یەک لەوانە کە هەڵگری هەر حاڵەتێکن توانایەکی تایبەتیان هەیە و ئەتوانن ئەرکێکی تایبەتیان پێ بسپێرێت و لەو ئەرکەشا زۆر سەرکەوتوو بن. چەند نمونەیەکمان لایە، پێش بچینە تەوەرەکە با پێکەوە بینەری ئەو نمونانە بین. بەڵێ، ئەمەی کە ئەیبینین لە دیمەنەکەیە پێکەوە بینەرین، ئەمە دیمەشقە، ئەمە چێشتخانەیەکە لە دیمەشق کە تەواوی کارمەندانی ئەم چێشتخانەیە هەڵگری کۆنیشانەی داونن. ئەم چێشتخانەیە لە دیمەشق کراوەتەوە و هەمویان ئەوانەی کە هەڵگری کۆنیشانەی داونن چێشتخانەکە بەیەکەوە بەڕێوە ئەبەن و توانیوشیانە سەرکەوتوو بن. بەڵێ، ئەمەی کە ئاشی بینین ئەمەش گەنجێکی وڵاتی کەنەدایە، ئەویش هەڵگری کۆنیشانەی داونە، بەڵام بە هاوکاری باوکی ئێستا خاوەنی کۆمپانیایەکی تایبەت بە دروستکردنی گۆرەویە و سێ بەشی کارمەندانی کۆمپانیاکە هەڵگری کۆنیشانەی داونن و هەمان حاڵەتیان هەیە و لە ئێستادا داهاتی کۆمپانیاکە بە ملیۆنان دۆلار ئەخەمڵێنرێت و هەر ئەمەش وای کردووە کە جەستن ترۆدۆ سەرۆک وەزیران بەردەوام ئەو گۆرەویانە لە پێ بکات کە ئەلوانیان هەیە، ئەمەش وەک هاوکاریەک، وەکو ڕیکلامێک بۆ ئەو گەنجە کە هەڵگری کۆنیشانەی داونە و کۆمپانیایەک یان کارگەیەکی گۆرەوی بەڕێوەبات. ئەمە برۆک ڕۆز شانگە، کچێکی ئەمریکیە و حاڵەتی ئۆتیزمی هەیە، بەڵام توانایەکی زۆری هەیە بەتایبەت لە هونەری وێنەکێشاندا. ئەم کچە تواناکەی جیاوازە، ئەتوانێت هونەری هەر شار وێنەی هەر شارێک بە وردی بە تەواوی وردەکاریەکانیەوە بکێشێتەوە، تەنها بە بینینی یەک جاری شارەکە، یەک جار شارەکە ئەبینێت و دواتر ئەتوانێت بە تەواوی وردەکاریەکانیەوە وێنەی ئەو شوێنە، ئەو ناوچەیە یان ئەو شارە بکێشێتەوە. بەڵێ، ئەمەی کە بینیمان ئەمە نمونەی وڵاتانی دەرەوە بوو، چەند نمونەیەکی کەم بوو لە وڵاتانی دەرەوە، بەڵام لەناو هەرێمی کوردستانیشا چەندین نمونەی جوانمان هەیە کە منداڵانی خاوەن پێداویستی تایبەت، منداڵانی هەڵگری کۆنیشانەی داون یان هەر گرفتێکی دیکەی تەندروستی، خاوەن پیشەیەکی خۆیانن و بەهرەیەکی تایبەت بە خۆیان هەیە. و زیاتر گفتوگۆ لەسەر تەوەرەکەمان ئەکەین لەگەڵ میوانەکەمان مامۆستا بەڕێز مامۆستا خوشکان شێرکۆ، ڕاوێژکاری پەروەردەی تایبەت. مامۆستا فەرموو. بەخێربێی. سڵاوت لێبێ مامۆستا. فەرموو مامۆستا. بەخێربێی. بەخێربێی مامۆستا. مامۆستا سڵاوت لێبێ. سڵاو لە بەڕێزتان لە بینەر و بیسەرەکانتان. مامۆستا سەرەتا خۆت بناسێنیت و باسێکمان لە پەروەردەی تایبەت بۆ بکەیت، پەروەردەی تایبەت چییە؟ من خوشکان شێرکۆم، ڕاوێژکار و پسپۆڕی پەروەردەی تایبەت. ماوەی 7 ساڵە کارەکەم لەگەڵ منداڵانی خاوەن پێداویستی تایبەت و خێزانەکانیان. بە بڕوای من یەکێک لە هۆکارەکانی کەمی و هۆشیاری خێزان و کۆمەڵگاش بە گشتی. نەبوونی بەرنامە و پرۆگرامی تایبەتە لەم بوارە لە کەناڵەکانی ڕاگەیاندن و میدیاکانەوە. لەبەرئەوە سوپاسی بەڕێزتان ئەکەم بۆ دەستنیشانکردنی ئەم بابەتە. خۆم بە خۆشحاڵ ئەزانم کە لێرە میوانم و لەسەر ئەم بابەتە گرنگە گفتوگۆ ئەکەین. پەروەردەی تایبەت تەواوی ئەو خزمەتگوزاری و بەرنامە و پرۆگرامانەن کە لە ڕێگەی مامۆستای تایبەتەوە پێشکەشەکرێت بە مناڵی یاخود کەسانی خاوەن پێداویستی تایبەت بە ڕێگا و شێوازێکی تایبەت. بۆی کە ئەم کەسانی کە خاوەن پێداویستی تایبەتن بگەنە بەرزترین ئاست کە لە توانایانە هەیە و ئەو بەهرە و توانانەی کە هەیانە گرنگی پێ بدرێت و بەرەو پێش ببرێت و وایان لێ بکرێت کە بگونجێن لەگەڵ کەسایەتی خۆیانە و تەواوی کۆمەڵگا. باشە جا یەکەم جار ئەم منداڵانە بەر خانەوادە و خێزان ئەکەون دواتر دێنە دەرەوە. با باسێکی یەکەم جار مامەڵەی دروست لە نێو خێزانا لەگەڵ ئەمانا بکەین، چۆن لەگەڵیانا مامەڵە بکەن، ئاگایان لە کەسایەتیان، لە تواناکانیان و لە حەزەکانیان بێت. چەند هەنگاوێک هەیە بۆ هاوکاریکردنی مناڵی خاوەن پێداویستی تایبەت لەلایەن خێزانەکەیەوە. یەکەم هەنگاو بۆ هاوکاریکردنی مناڵی خاوەن پێداویستی تایبەت قبوڵکردنی حاڵەتەکەیەتی. کاتێک کە خێزانێک مناڵێکی خاوەن پێداویستی تایبەتیان هەیە چۆن قبوڵی بکەن؟ یانی وەکو ئەوەی کە هەیە قبوڵی بکەن بەڵام قبوڵی نەکەن بەو شێوەی کە هەیە بمێنێتەوە بەردەوام یارمەتی بن و بەرەو پێشی بەرن هەتاکو خێزان مناڵەکەی خۆی قبوڵ نەکا ناتوانێت بەر پەرچی قسە و تانە و توانجی کۆمەڵگا بێتەوە ناتوانێت بگاتە هەنگاوێکی تر کە ڕاهێنانکردن و خستن ناو کۆمەڵگای مناڵەکەیەتی کە چۆن بکاتە ناو کۆمەڵگاوە لەبەرەوە پێویستەکە خێزانەکان مناڵەکان قبوڵ بکەن وەکو ئەوەی کە هەیە و هەروەها دوای ئەوەی کە قبوڵیان کرد ئەنجا ئەتوانن بچنە قۆناغەکانی تر. وەک ئەوەی کە هەیە ڕەوەند ئەگەر پرسیارەکەت لەبیر نەچێتەوە لانێ ئێستا ئێمە کە باسی ئەکەین یان ئەگەر کەسێک لە خێزانەکەیان نەبێ ئاسان بێ بە قسەکردن بەڵام ئەمان چونکە مامەڵەکردن لەگەڵ ئەم منداڵانەیە جیاوازترە، هەستیارترە، سەختترە، لەوانەیە بۆ ئەوان زۆر زۆر بابەتەکە جیاوازتر بێ. جەنابت باسی ئەوەکەی کە ئەبێت بە شێوازێکی جیاواز لەگەڵ ئەمانە مامەڵە بکرێت. پێم خۆشە بەڕێزت ئەمەمان زیاتر بۆن ڕوون بکەیتەوە. دایک و باوکێک کە ئەزانێ منداڵەکەی سیندرۆمی داون یان کۆنیشانەی داونی هەیە، ئەمە چۆن واتا لەگەڵی مامەڵە بکات؟ چۆن ئەم منداڵە فێری ئەوە بکات کە وەک منداڵانێکی دیکە خۆیان تا ڕادەیەک کاری خۆیان بکەن ئەگەر بتوانن، یاخود بۆ نموونە ئەگەر بەهرەیەکیان تیایە خۆیان وەگەڕی بخەن. بەڵێ وەکو یەکەم خاڵ کە وتمان ئەبێت حاڵەتی منداڵەکەت قبوڵ کەی واز بێنی لە خۆ تاوانبارکردن کە خەتای منە خەتای هاوسەرەکەمە خەتای کاتی دووگیانیمە ئاگام لە خۆم نەبوو واز بێنیت قبوڵی بۆ جۆرێک کە هەیە دوای ئەوە چەند قۆناغێکی ترمان هەیە قۆناغێکی تر ئەچیتە سەر ئەوەی کە خۆت پڕ زانیاری بکەی حاڵەتی منداڵەکەت هەرچیەک بێت کۆنیشانەکانی داونە، ئۆتیزمە، ADHD یە یاخود شەلە دەماخە هەر حاڵەتێکی تر بێت پێویستەکە خێزان خۆی پڕ زانیاری بکات سەبارەت بەو حاڵەتەی کە مناڵەکەی هەیەتی بۆی کە زانیاری هەبێت لەسەر حاڵەتەکە و نەشخەڵەتێت بەداخەوە کە لێرە وەکو بازرگانێکی لە هاتەوە بە تایبەت بە حاڵەتی ئۆتیزمەوە هەر ڕۆژە و سەنتەرێک کرێتەوە هەر ڕۆژە و شتێک یەتە شارەکەمانەوە بە ناوی جیهاز و حەپ و دا و دەرمان و بۆی کە حاڵەتی مناڵەکەتان چاکەکەینەوە من لێرەوە ڕۆکەمە خێزانەکان ئەڵێم هیچ حەپێک هیچ دەرمانێک هیچ جیهازێک هیچ مامۆستایەکی پەروەردەی تایبەت هیچ سەنتەرێک ناتوانێت حاڵەتی مناڵەکەت چاک بکاتەوە معجیزەی ڕاستەقینە ڕاهێنان و یارمەتیدانی زیاترە واتە خۆت پڕ زانیاری بکە بۆی کە زانیاری تەواوت هەبێ بۆی کە نەخەڵەتی بۆی کە بزانین چۆن مامەڵەیەکی ڕاست و دروستتر ئەکەی لەگەڵ منداڵەکەت خاڵێکی تر لەو خاڵانەی کە توانی هاوکاری منداڵەکەتی پێ بکەی مناڵەکەت بەراورد مەکە بە هیچ کەسێکی تر نە بە مناڵەکانی تری خۆت نە بە مناڵی هیچ کەسێکی تر. تۆ مناڵەکەت چەند تایبەتمەندیەکی خۆی هەیە بەهۆی حاڵەتەکەیەوە این پێویست ناکا لەگەڵ مناڵەکانی ترا ئەو کەی فێری قسەکردن بۆ ئەو کەی پێی گرتووە و هەڵەیەکی تر کە خێزانەکانی کەنەوە بۆ نمونە خۆی مناڵێکی داون سیندرۆمی هەیە یاخود خۆی مناڵێکی ئۆتیزمی هەیە بەراوردێکا بە عایلەیەکی تر کە هەمان مناڵەکەی هەمان حاڵەتی هەیە لەبەرەوە وەکو چۆن ئێمە هەر یەکەمان ڕەنگی قژمان ڕەنگی چاومان ڕەنگی پێستمان جیاوازە لەناو حاڵەتەکانیشا کە ئەگەر 20 بۆ 30 مناڵ بێنی کە ئۆتیزم بێ یاخود داون سیندرۆم بێ هەر یەکەیان و تایبەتمەندیەک و جیاوازیەکی خۆیانیان هەیە. خەڵک تر لەو خەڵانەی کە ئەتوانین هاوکاری مناڵەکانمانی پێ بکەین ناسپێنەدانی زۆرە یعنی چۆن لێیان زەرەر ئەگەیەنێ بە مناڵ. چەندێک زەرەرەگەی بە کەسایەتی بە جەستەی بە هەمان شێوەش نازبەتانی زۆر زەرەری لێ ینی ئێمە کە ئەڵین هەمیشە ئەڵێن گرنگی بن بە مناڵەکانتان گرنگی زیاتر بن بە مناڵە خاوەن پێداویستی تایبەتەکانتان خەڵک بە غەڵەت لەمە تێگەشتووە هەنای جار نازێکی زۆر زۆری پیا بە تایبەتتر حاڵەتی Down syndrome کە خۆیان شکڵێکی جوان و شیرین و نازداریان هەیە و ئاکات یعنی بۆتە هۆکارێک بۆی کە زۆر زۆر نازی پێ بن ناز پێدان زۆر زۆر خەل ئەخاتە مناڵەوە ینی تۆ کە ئێمە لە ماڵەوە ئافرەتین گسکی کارەبایمان هەیە، غەسالەی ئۆتۆماتیکمان هەیە، با بڵێین غەسالەی قاپ شتن، جل شتن، بە دوگمەیەک ئیشەکەی پێ ئەکەین. خۆمان هەڵناسین گسکەکە بین یان سەعاتێک دوو سەعات خەریکی جل و قاپەکان بین. مناڵی خاوەن پێداویستی تایبەتیش بەم تەکنیکە کار ئەکات. ئەگەر تۆ بزانێ بە دەستڕاکێشانێک شتەکەی بۆ ئەکڕی ئەیبەی بۆ شوێنەکەی قەت هەوڵ نایە خۆی قسە بکات، داواکاری هەبێ، بە بیانووێک، بە گریانێک هەموو شتەکان بەدەست دێنێ. ئەمەش لە ڕێگەی چیەوە کە وا فێر ئەبێت؟ لە ڕێگەی نازپێدانەوە. یانی هەنێ شتی بەسیت هەن کە مناڵەکان ئەتوانن خۆیان بکەن بۆ ئێمە یارمەتیان بین، بۆ ئێمە پڵاوەکانیان لە پێکەین کە لە کاتێکا خۆیان ئەتوانن بە چەندێک چەند ماوەیەکی کەم بە ڕاهێنان فێر ببن. یانی پێویستە کە ئێمە گرنگی پێدان و ناز پێدان جیا بکەینەوە. خاڵێک تر لەو خاڵانە کاتێک کە خێزانەکان مامۆستایەکی پەروەردەی تایبەت ئەگرن یاخود ئەیان بن بۆ لای مامۆستایەکی پەروەردەی تایبەت یعنی با داواکاری یەکەمیان نووسین و خوێندنەوە نەبێت بە جدی ڕاستە نووسین و خوێندنەوە زۆر زۆر گرنگە بۆ هەموو کەسێک گرنگە و بە تایبەتریش بۆ مناڵی خاوەن پێداویستی تایبەتیش بە هەمان شێوە گرنگە بەڵام با داواکاری یەکەمیان نەبێت چونکە هەنە جار مناڵەکەت لە نووسین و خوێندنەوە خراپە بەڵام ئەو گرنگی پێدانەی ئەو کات بە فڕۆدانەی کە بەو کاتەوە بەسەری ئەبێ ئەتوانی لە شتێکی ترا پەرە بە تواناکانی بی بە بەهرەکانی بی چونکە هەر کەسێک کە خاوەن پێداویستی تایبەتە هەر حاڵتێک لە حاڵەتەکان تۆ باسی ئەکی چەندین تایبەتمەندی خۆیانیان هەیە چەندین بەهرە و توانای خۆیانیان هەیە. بەڵێ مامۆستا لە قۆناغێکی تری ئەم منداڵانە لە قۆناغێکی تری ژیانیانە ئێمە باسی خێزانمان کرد تا ئێستا باس لە قۆناغێکی ترە ئەمانە ئەچنە دەرەوە لە دەرەوە پێویستە بەر کۆمەڵگاکەون کۆمەڵگا پێویستە چۆن مامەڵە لەگەڵ منداڵێکی خاوەن پێداویستی تایبەت ئەگەر نمونەی داون وەربگرین. نمونەی داون بێت یاخود هەر حاڵەتێکی تر بێت کە بەر کۆمەڵگاکە کۆمەڵگا کێیە من و تۆ و فڵان و فیسار کە بە هەر پیشە و بە هەر کارێکە کە هەمانە ئێمە توانین هاوکاری مناڵی خاوەن پێداویستی یاخود خێزانەکانیان بین. من هەمیشە ئەڵێم ئەگەر نەتوانی هاوکاریان بکەی ڕێگری مەبە لە بەردەمیانە ینی کۆسپ و تەگەرە مەخەرە بەردەمیانەوە تۆ بە هەر کار و بە هەر پیشەیەک هاتە ئەگەر دکتۆری ئەگەر مامۆستای ئەگەر فرۆشیاری ئەگەر کرێکاری ئەگەر ئەندازیاری بە هەموو پیشەکان توانی هاوکاری مناڵی خاوەن پێداویستی تایبەت بکەی تۆ ئەگەر بەسیترین شت فرۆشیارێکی لە دوکانەکە کە مناڵێک یەت تۆزە شتەکانە بۆ تێک ئەنێ دوو شت ئەخاتە خوارەوە کە ئەیوێ شتێک دابگرێ یەکسەر بە چاوێکی تر سەیری مەکە مەڵێ ئەم مناڵە پەروەردە نەکراوە ڕەنگە چەند تایبەتمەندێک بێت جوڵە زۆریەکەی بەهۆی حاڵەتەکەیەوە بێت یعنی با تۆزە سەبرمان هەبێت دایکێک بۆ 20 ساڵ 30 ساڵ تەحەمول بکات لەگەڵ مناڵێکی خاوەن پێداویستی تایبەتە ئێمە چیمان لەو دایکە کەمترە کە هەموومان مەعرەزین بۆی کە ڕۆژێک مناڵێکی خاوەن پێداویستی تایبەتمان هەبێ خۆمان کەسێکی نزیکمان خۆمان ببین بە کەسێکی خاوەن پێداویستی تایبەت لەوانەیە کەسێک لە ئێمە خوانەخواستە بچێت دەرەوە تووشی ڕووداوێکی هاتوچۆ شتێک بێت ببێ بە خاوەن پێداویستی تایبەت لە هەموو پیشەکانە بە هەمان جۆر مامۆستای وا مناڵەکانت پەروەردە بکە و لە کاتی دەرزەکە پێنج دەقە بگرە کە چۆن ڕێز بگرین چۆن مامەڵە بکەین لەگەڵ ئەو کەسانەی کە خاوەن پێداویستی تایبەتن ئەگەر تۆ ئەندازیاری. بەداخەوە لە کۆمەڵگا زۆر جار ئەیانەوێت دووریان بخەنەوە ئەگەر ئەچنە فرۆشگایەک بۆ نموونە هەوڵەیەن کە بە زووترین کات ئیشەکەیان بۆ ڕایکەن بچنە دەرەوە مشتەریەکانی تر چاویان بەر نەکەوێت. ڕاستە فەرموو. ئەگەڕێینەوە بۆ یەکەم خاڵ کە باسم کرد قبوڵکردنی حاڵەتی منداڵەکە. ئەگەر خێزانێ منداڵەکەی خۆی قبوڵ کردبێ هەرگیز سڵ ناکاتەوە لە کۆمەڵگا هەرگیز. مەبەستم مامەڵەی کۆمەڵگایە. بەڵێ بە هەمان جۆریش کە منداڵ خێزانەکە خۆیان بە چاوێکی باش سەیری منداڵەکەیان کرد هەمان بە هەمان جۆریش کەسانی دەوروبەر بەو چاوە سەیر ئەکرێن. بۆیە من مامەڵەکردن و گرنگی پێدان و قبوڵکردنی خێزانم زۆر زۆر بەلاوە گرنگە. باسی پیشەکانمان کرد تۆ ئەگەر ئەندازیارێک بی چۆن توانی لە کارەکەی خۆتا هاوکاری کەسانی خاوەن پێداویستی تایبەت بکی با لەسەر Down syndrome یان ئۆتیزم نەمێنینەوە خاوەن پێداویستی تایبەت بە عام ئەو کەسانی کە لەسەر عەرەبانن یاخود ئەو کەسانی کە نابینان نابیستن ئەندازیارێک بەو کارەی کە هێتی بەو پیشەی کە هێتی کە من هەمیشە وەکو دکتۆر وەکو مامۆستا بە پیرۆزی ئەزانم هەر یەک لە پیشەکان تۆ کە بینایەک کە ڕێگاوبانێک دروستەکەی قیچێکە با چەند تایبەتمەندێکی هەبێ بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت تۆ بینایەکی چەند نهۆمی دروستەکەی بیر لەواکەی تۆ مەسعەتی هەبێ قادرمەی هەبێ ئەی دەبا شوێنی ڕەمپاشی هەبێ بۆ خاوەن پێداویستی تایبەت چونکە کەم نین ئەو کەسانەی لەسا دوانزەی کۆمەڵگاکەت خاوەن پێداویستی تایبەتە ئەمە ڕێژەیەکی کەم نییە لە کۆمەڵگای خۆمان بەڵێ. ڕێژەیەکی زۆر زۆر هەیە بەڵام بەهۆی ئەوەی کە هەنێک کەس نایانەوێت مناڵەکانیان دەرکەوێت یاخود پێیان خۆش نییە یان دوورە دەستن دەرەوەی شارن تۆمار نەکراوە بە شێوازێکی ڕاست و دروست بەڵام نزیکەی 5000 هەیە بەس لە سلێمانیە. بۆ لە دەرەوە سێری بیناکانیان کرد هەموو بینایەک هەموو جادەوبانێک تەنانەت هەموو شۆستەکان تایبەت کراوە بە کەسانی نابیناش ڕێگە و شێوازی خۆی تایبەت بە خۆی هەیە بۆیان دروست کراوە بۆ لێرە دەست پێ نەکرێ ئیتر بە جدی دەستکەین بە هەڵمەتێکی هۆشیارکردنەوە بۆ عام نەک بۆ خێزانەکان بەڵام خێزانەکان بە تایبەتتر چونکە خێزانەکان ڕەنگدانەوەی مناڵەکانیان ئەوان ئەتوانن پەیام و تایبەتمەندی و هەموو شتەکانی مناڵەکان بگەن بە کەسانی دەوروبەر. مامۆستا باسمان لە پەروەردەی تایبەت کرد. بەڵێ. پەروەردەی تایبەت بۆ نموونە ئەگەر مناڵێکی داون وەربگرین بە نموونە پەروەردەی تایبەت ئەتوانێ ئەم مناڵە داونە وەکو مناڵێکی ئاسایی لێ بکات و بچێتە بەر خوێندن و وەکو مناڵێکی ئاسایی فێری خوێندن و نووسین ببێت و فێری مامەڵەکردن بێت لەگەڵ مناڵەکانی ترا؟ حەتمەن وەکو پێشتریش وتمان هەموو مناڵێک چەندین تایبەتمەندی و بەهرەی خۆی هەیە یەکێک لەوانە کە چنە بەر پرۆسەی خوێندن پێویستەکە خوێندنی ئەمان تایبەت و جیاواز بێت. هەر حاڵەتێک ئەگری تۆ بە نمونە باسی Down syndrome کرد یان هەر حاڵەتێکی تر بێت بەپێی ئاست و توانای ئەو مناڵە چونکە هەر یەکەیان و ئاست و بەپێی حاڵەتەکان ئاستێکی تایبەت بە خۆیانە هانە حاڵەتەکەی یان با بڵێین ئاستەکەی سووکە ئەمە زۆر زۆر تەبیعیە بچێتە ناو مناڵی ئاسایە و مناڵێکی ئاسایی بخوێنێت و بنووسێت بەڵام کە کاتێک کە حاڵەتەکەی قورستر بوو پێویستەکە مەنهەجی بۆ جیا بکرێت، بەداخەوە تا ئێستا نییە لێرە مەنهەجیان جیا بێت، ئێستا ئەو کەسانەشی کە جیا ئەکرێنەوە هەر مەنهەجی هەمان مناڵی ئاسایی ئەخوێنن کە لە مەکتەبەکانایە. بەڵێ بەڵام بەڵێ هەیە حاڵەتمان هەیە کە چۆتە مەکتەبەکانێک کە لەوانە خوێندکارێکی خۆمە ئەمساڵ قۆناغی دووە کە هیچ فەرقێکی نییە لەگەڵ مناڵەکانی ترا بگرە زۆربەی مامۆستاکانیش ئەڵێن لە زۆربەی دەرسەکان لە مناڵەکانی تر ئاست و توانای باشترە. بەڵێ لە پێش تەوەرەکەیا چەند نمونەیەکمان هێنایەوە کە ئی وڵاتانی دەرەوەیە ئەمە چەند نمونەیەکی کەمە ئێمە هێناومانەتەوە بێگومان لە هەرێمی کوردستانیشا چەندین نمونەی وامان هەیە کە مناڵانی خاوەن پێداویستی تایبەت بەهرەی تایبەت بە خۆیان هەیە بۆ نەتوانراوە گرنگی زیاتریان پێ بیرێت بناسنرێت. هەمیشە ئەڵێم بۆچی کە لە باسی دەرەوە ئەکرێ مەسەلەن ئەدیسۆنە چەندین کەسی بەهرەمەند و داهێنەرمان هەیە باسی داهێنانەکانیان ئەکرێ باسی بەهرەکان و تواناکانیان ئەکرێ لە ئەخرا ئەڵێن حاڵەتی ئۆتیزمی هەبووە بۆچی لێرە کاتێک ئەڵێ حاڵەتی ئۆتیزم بەداخەوە دایکەکە یەکسەر ئەڕوخێت ینی وا هەستەکای تر تەواو کۆتایی دنیایە ئەمە. زۆربەی جار ئەو کەسانەی کە زۆر زۆر سەرکەوتوو بوون لە بوارە جیاوازەکاندا زۆربەیان ئۆتیزمی هەبووە و نموونە زۆر بەرچاوەکەی ئیلان ماسکە. بە تەواوی حاڵەتەکانی تریشەوە یانی لە ئاخرش تاڵێن ئەمە حاڵەتی ئۆتیزم یان فڵان حاڵەتی هەبووە بەڵام لێرە کە ئەڵێی ئۆتیزم وازان ئەبێ ئیتر خێزانەکە لە کۆمەڵگا داببڕێن بچنە ژوورەوە مناڵەکەیان ببەستنەوە یانی پیشانی خەڵکی نێن پێیان شەرمە نا تۆ ئەگەر قبوڵت کرد ئەگەر گەڕای بزانین بەهرە و تواناکانی چین و یارمەتی دا و یارمەتی دا لە بەرەوپێشچوونی تواناکانیان حتمما کە لێرەش هەمان شت ئەگوزەرێت بەڵام بەداخەوە کە هۆشیاری کەمە و سوپاس بۆ خوا یانی هەنێک حاڵتیشمان هەیە کە ئێستا خاوەن پێداویستی تایبەتن لێرەش نمونەی جوان و بەرچاون لە هەموو حاڵەتەکان نمونەمان هەیە یەکێ لەوانە دانیارە دانیار تاهیر کە حاڵەتی Down syndrome ی هەیە ئێستا خاوەن شوێنی کارکردنی خۆیەتی ئیشی دەستیەکە یەکێ لەوانە ئارۆ کەمالە کە حاڵەتی Down syndrome ی هەیە بە هەمان جۆر یاریزانێکی زۆر باشی شەتڕەنجە لە خاوەن پێداویستی نابینامان هەیە کە بەهرە و داهێنان و چەندین ئامێری ئەلکترۆنی دروست کردو کە بۆ یارمەتیدانی هەمان چینی خۆی ئێستا نابیناکان کەسانی زۆر زۆر بەهرەمەندیان تیا ینی نازانم بۆچی کەناڵەکانی ڕاگەاندن ینی بەرنامێکی تایبەتیان نییە بەوانە هەموو کەناڵەکان بەرنامی وەرزشیان هەیە بەرنامی خواردنیان هەیە هەواڵیان هەیە بەڵام من یانی هەمیشە ئاواتەخوازم بەرنامەی هەبێت تایبەت بە پەروەردەی تایبەت. هەرچەندە وەکو کورسات کاری تایبەتیان بۆ کراوە ئەگەر دانیار بە نمونە وەربگرین لەم چەند ماوەی پێش وا کە لە پێشانگایەکا بەشداری کردبوو و کاری تایبەتی بۆ کرا. بەڵێ ڕاستە فەرموون. دەستخۆشیتان لێکەم. ئەم چەند ساڵە بە جدی زۆر زۆر بەرەوپێشچوونی بینیوە ینی کەناڵەکان بەڵام وەکو بەرنامەیەکی تایبەتی وەکو چۆن هەواڵەکان هەیە وەرزش هەیە بەرنامەی خواردن دروستکردن بۆ هەفتەکە ینی هەموو هەفتەکان دووبارە بێتەوە شتێکی ئاوا هەبێت کە دائما دووبارە بێتەوە باسی ئەوانە کرد کە لێرەش کەسانی خاوەن پێداویستی تایبەتمان هەیە لە نابیناکانە زۆر کەسانی. بەهرە و بەتوانا هەیە چەندین ئامێر و تەکنەلۆژیان دروست کردو خۆیان بۆ خزمەتکردنی خۆیان. یەکێ لەوانە قەپانیان دروست کردو کە ئەشتە سەری خۆی بە سەوت پێت ئەڵێ کێش ئەمنەیە باڵا و ئەمنەیە چاپاڵیان دروست کردو بۆ کەسانی کە نابینان ئەڵێت کوپەکەت لە نیوایە ئێستا کوپەتەکەت پڕ ئەبێت سەعاتیان دروست کردووە بەدەست لێدانێک ئەڵێ ئێستا سەعات ئەمنەیە ساڵی ئەمنەیە چ وەرزێکە پلەی گەرما چەنە یعنی ئەمانە هەمویان خۆیان دروستیان کردو چونکە خۆیان ئەزانن پێداویستەکانیان چییە و خۆیان هاوکاری خۆیان بوون ئەی ئەگەر کەسێک بێت کەسێک بێت کە داهێنەر بێت و خاوەن پێداویستی تایبەت نەبێت هەوڵ با چەند جیهازێک دروست کا بۆ ئەم کەسانێک کە خاوەن پێداویستی تایبەتن. چەندین نمونەی تریشمان هەیە کە خاوەن پێداویستی تایبەتن لەسەر عەرەبانن وەرزشوانێکی زۆر زۆر باشن ئێمە یانەی ڕۆژمان هەیە کە تایبەتە بە خاوەن پێداویستی تایبەت حاڵەتی داون سیندرۆمان هەیە کە یاریزانی باسکێ یاریزانی تێنسە یعنی لە هەموو حاڵەتەکان هەمانە کەسانی بەهرەمەند و بەتوانا. کۆمەڵێک دیمەنی جوانیشمان بینی کۆمەڵێکیان هاتبوونە بواری فاشیۆنەوە نمایشی جلەکانیان ئەکرد زۆر جوان بوون یان تەنانەت لە بالێ. وەزم ئامادەکردنیان لای بەڕێزتانەوە بوو؟ بەڵێ یەکەم جار بوو لە کوردستان و پێم وابێ لە تەواوی عێراقیش ئێمە توانیمان قۆناغێکی زۆر زۆر باش بوو یانی بە جدی چەندین خێزان هاتبوون بۆ سەیری ئەو نمایشە کە هیچ کەسێکیش نەبوو لە عایلەکەیانا خاوەن پێداویستی تایبەت بێ من ئەوم زۆر زۆر بەلاوە گرنگ بوو. زۆر جوانیش نمایشی جلەکانی خۆیان ئەکرد. زۆر زۆر پڕ لە هەستن. بەبێ باوەڕێکی چەندین جار دووبارەمان کردۆتەوە بەبێ پرۆڤە یانی ئەو توانایان هەیە ئەی بۆچی ئەمە نەکرێت بە کارێکی سەرەکیان بۆچی ئەو دوکانارانە ئەو کۆمپانیانەی کە خاوەنی با بڵین جلوبەرگ و دوکانارن یان چوزانم هەرچێک لەو بابەتە بیرکەنەوە کە نمایش جلەکانیان یاخود ڕیکلامەکانیان لە ڕێگەی ئەم مناڵانەوە بێت کە زۆربەی خێزانەکان بێت. باسی خێزانت مادام کرد ئەم منداڵانە لەبەر ئەزموونی خۆت و بەهۆی ئەزموونی خۆت لات وایە ئەو منداڵانەی کە ئاوا سەرکەوتوو ئەبن ئەوانەی کە خۆت بەرکەوتنت لەلایەن لەگەڵیان ئەبێ تا چەندیان ئەو منداڵانە بوون کە خێزان متمانەی پێ کردوون خێزان لە پشتیا بووە؟ جارێک چووم بۆ سەردانکردنی کەیسێکم کە وتیان حاڵەتەکەی باشە خێزانەکە تەلەفونیان کرد بەڵام ئەمانەوێت هاوکاریمان بکەی بۆ داهاتوو چۆن مامەڵەی لەگەڵا بکەین کە چووم مناڵەکەم بینی حاڵەتی داون سیندرۆمی هەبوو ئەویش بە هەمان جۆر سێرەکەم لە تەمەنێکی کەما بوو پرسیارمە کرد لەسەر پێگرتنی ئەیان لە کاتی خۆیان هەنێ جارە یعنی ئەیوت لە هەنێک مناڵەکانی ترم زووتر پێگرتووە قسەکردنی زۆر فەزیح و ڕوون بوو توانای قەڵەم گرتنی هەبوو پێش مەکتەبی بوو بەڵام ئەیویست بەرنامەی بۆ دانێم ڕاوێژ پێ بکەم بۆ کاتی مەکتەبی چی لەگەڵا بکەن قەڵەم گرتنی باش بوو یعنی مامەڵەی دروست خۆی خۆی گۆڕی تەنانەت ڕۆژی کە لێ بووم داوەت بووم خۆی قاپەکانی کۆ کردەوە بە شێوازێکی جوان بەخێراتن خواحافیز بوون هەموو شتانی کرد چەند جارێک ئاوا سەردانم کرد و ڕاوێژم پێ کردم ئەبێت شتێک هەبێت لەم مناڵە کە لە مناڵەکانی تر جیاواز بێت چونکە پرسیاری حاڵەتەکەیم کردبوو یانی هیچ جیاوازێکی نەبوو یانی بڵێ ئەمە حاڵەتەکەی زۆر زۆر سوکترە یان جیاوازترە لە مناڵەکانی تر کاتێک کە پرسیارم کرد بەرە بەرە پرسیارم کرد لە خێزانەکە وتم تۆ چۆن ئەم مناڵەت قبوڵ کرد یان چۆن زانیت کە حاڵەتەکەی داون سیندرۆمە یان چۆن پێیان وتی کاردانەوە چۆن وتی مامۆستا دوای لەدایک بوون زانیم چونکە حاڵەتی داون سیندرۆم ئەتوانین پێش لەدایک بوونیش حاڵەتەکەی دەستنیشان کرێت لە ڕێگەی چەند فەحسێکەوە وتی مامۆستا ئەو کاتی کە لەدایک بوو ئەو کاتە زانیمان کە حاڵەتەکەی داون سیندرۆم وتی ئەو کاتێک کە پێیان وتم کە حاڵەتەکەی وتی هیچیشم لەسەر نازانی بەڵام یەکسەر هەستام سوجدەیەکی شوکرانەم بردم خوایە گیان سوپاس بۆ تاقیکردنەوەی کە منت بەسەر کردوێتەوە وتی بەو شێوەیە قبوڵم کرد مامۆستا دوای ئەوە نەوەستام وتی کە قبوڵم کرد نە هیچ کەسێک و نە قسەی هیچ کەسێکم بەلاوە گرنگ نەبوو وتی یەکسەر دەستم کرد بە گەڕان ئەو کاتە سەرچاوە زۆر زۆر کەم بوو ئێوە نەبوون وەکو مامۆستای پەروەردەی تایبەت وتی گەڕام بە ئینگلیزی وتی تەنانەت ئینگلیزیەکەم باشتر بوو بۆ هەی کە ئەگەڕام search م کرد بۆی کە بزانم حاڵەتی داون سیندرۆم چییە چۆن مامەڵەی لەگەڵا بکەی وتی بەو شێوازە قبوڵم کرد وتم بەڵێ ئا ئەمەیە کە جیاوازی ئەکا لە بەینی خێزانێک بۆ خێزانێک تر کە تۆ یەکسەر قبوڵت کرد مناڵەکەت کە کەس بۆ لات گرنگ نەبوو یانی قسەی کۆمەڵگا بەلاتەوە گرنگ نەبوو تانە و توانج بەلاتەوە گرنگ نەبوو خۆت هاتیت ڕاهێنانت کرد بە مناڵەکەت گرنگیت پێدا زانین تایبەتمەندەکانی چون چۆنێتی مامەڵەکردن لە چی بەردەوام یعنی بە دڵنیایەوە معجزە ڕوویا لە شێوازی هەڵسوکەوتی مناڵەکەتە یعنی هەموو مناڵێک بە هەر حاڵەتێک ئەیڵی کە خێزانەکەی گرنگیان پیا و زانیان چۆن مامەڵەی لەگەڵ ئەکەی دڵنیا بە نمونەیەکی جوان ئەبێت بۆ ناو کۆمەڵگا. بەڵێ مامۆستا لە پرۆسەی پەروەردە بە تایبەت با قوتابخانەکان بە نموونە وەرگرین تا چۆن گرنگی بە منداڵی خاوەن پێداویستی تایبەت دراوە کە بتوانێت وەکو مناڵێکی ئاسایی لە قوتابخانەکانە بخوێنێت ئایا هەموو قوتابخانەیەک پێویستی بە پسپۆڕێکی وەکو بەڕێزتان هەیە لە قوتابخانەکەیا بێت یان نەخێر مامۆستایانی تریش ئەتوانن کە هاوکاری ئەم مناڵانە بکەن ئەگەر بە کورتی وەڵامان بەیتەوە فەرموو. بەسەرچاو. لە مەکتەبەکانا هەتاکو ئێستاش گرنگیەکی زۆر باشیان پێ نادرێ یانی لە چاو تموحی ئێمە نیە ئێمە زیاترمان ئەوێت و بە جدی زیاتریان پێویستە سوپاس بۆ خوا ئەم دوو ساڵەی ئاخر مامۆستای پەروەردەی تایبەت تەخەروجیان هەبوو و چونەتە ناو مەکتەبەکانەوە هەنێ مەکتەب هەیە بەریان کەوتو هەنێ مەکتەب هەیە تاکو ئێستا مامۆستای پەروەردەی تایبەتیان تیا نیە بەڵام زۆر زۆر گرنگە مامۆستای پەروەردەی تایبەت هەبێت کاتێک کە مەکتەبێک مامۆستایەکی ئاسایش ئەتوانێت وەکو مامۆستایەکی پەروەردەی تایبەت دەرس بڵێتەوە کە هۆشیار بێت هۆشیار بێت سەبارەت بە حاڵەتەکە بزانێت تایبەتمەندەکانی چین چۆن مامەڵەی لەگەڵا بکرێت بەڵام بەداخەوە تاکو ئێستا مامۆستا ئاسایی ئەو هۆشیاری نییە بەداخەوە ئەوە ئەرکێکی خۆیانە کە بگەڕێن چونکە ئەو مناڵانەش وەکو هەر مناڵێک تر مافی خوێندنیان هەیە ئێمە هەنە جار لەو مناڵانەی کە ڕەوانەی مەکتەبمان کردوون هەنە جار مامۆستاکان یعنی تەگەران کردوتە بەردەم مناڵەکە بوونەتە هۆی زەحمەتی بووی نەک بوونە هۆی کارئاسانی لەبەرەوە پێویستە کە هەموو مامۆستایەک کە خۆی ئەو سوێنە ئەخوا کە یارمەتی مناڵ بات و دڵسۆز بێت، مناڵانی خاوەن پێداویستی تایبەتیش بە هەمان جۆر ئەگەر گرنگی زیاتریشیان پێ نەدرێت، چونکە هەنێکیان پێویستیان بە گرنگی زیاتر نیە تەنها چەند جارێک ناویان بێنە بەشداریان پێ بکە لە و ئاسایی وەکو مناڵەکانی تر سەیریان بکرێت. واتە جیاوازی مەخەرە بەینیان. جیاوازی مەخەرە بەینیان. زۆر سوپاس مامۆستا، سوپاس بۆ بەشداریکردن. ان شاء اللە سوودێکی باشی ئەبێت بەو کەسانەی کە بینەر و بیسەرن ئەگەر خۆیان خاوەن مناڵێکی خاوەن پێداویستیان هەبێ یاخود نەیانبێت. هیوادارین بەو شێوەیە بێت.